فێرخوازانی عزیزی پۆلی دوازی وێژەی لە وانەی دووەمی مێژوونی و هاوچەرخدا باس لە شەڕ و ململانی نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی سەفەوی دەکەین. لە ئەوانەی یەکەمدا ئاماژەمان پێدا دوای سەرهەڵدانی دەوڵەتی عوسمانی و دوای دەرکەوتنی دەوڵەتی سەفەوی لە ناوچەکانی تورکیای ئێستا و ئێرانی ئێستادا هەردوو دەوڵەت کەوتنە ململانیەکی تون. پلە یەکەمیش هۆکاری یەکەم بۆ دەستگیری ناوچەکانی کوردستان و ناوچەکانی عێراق بوو، هۆکارەکانیشمان ڕوون کردەوە. ئەمە بووە هۆکاری ئەوەی کە شەڕێکی گەورە لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی ئێرانی ڕوودا کە لە مەژوودا بە شەڕی چاڵدێران ناسراوە. سەرەتای کاریگەریەکانی ئەو شەڕەش لەسەر کوردستان لەوە دەست پێدەکات کە ئەو شەڕە لەسەر خاچی کوردستان ڕوویدا. نەمە شەڕە ساڵی 1504دا شەڕی چاڵدێران لە نێوان عوسمانیەکان و سەفەویەکان لە شیوی چاڵدێران لە ناوچەی وان لە کوردستانی باکوور ئەنجامدرا. تەمەن ئەو شەڕە شەڕێکی گەورەیە و بەشێک لە میر و خێڵە کوردیەکانی لە چوارچێوەی دەوڵەتی عوسمانی لە دژی دەوڵەتی سەفەوی بەشداریان لەو شەڕەدا کرد. سەبارەت بە هۆکارەکانی سەرهەڵدانی شەڕی چاڵدێران، تەمەن ئەو شەڕە بۆ چەند هۆکاری دەگەڕێتەوە. لەوانە کێشی سنوور بە درێژایی سنووری نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی ئێرانی لە ڕاستیدا سنوورەکان سنوورێکی دیاریکراو نەبوون، بۆیە زۆرجار زۆربەی کات لەسەر سنوور لەسەر دیاریکردنی سنوور شەڕی گەورە لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی ئێرانی سەری هەڵدا لە نمونەی ئەو شەڕانە شەڕی چاڵدێرانە، چونکە جیاکردنەوەی سنوور خاڵی سەرەکی سەرهەڵدانی شەڕی چاڵدێران بوو. هۆکارێکی دیکە بۆ سەرهەڵدانی شەڕی چاڵدێران لە ڕاستیدا بۆ ئەو هەڵاتوانە دەگەڕێتەوە لە نێوان هەردوو دەوڵەتدا. بۆ نمونە کاتێک سەرۆک خێڵک لە دەوڵەتی سەفەوی یاخی دەبوو، ڕاستەوخۆ بەهانای بۆ دەوڵەتی عوسمانی دەبوو و پێشوازی چی لێ دەکرا. نمونەی ئەوانە زۆرن. بنمونە کاتێک هەمزاغای مەنگۆر لە دەوڵەتی ئێران یاخی دەبێ، پەنا دەباتە بەر دەوڵەتی عوسمانی و لەلایەن سوڵتانی عوسمانی و پێشوازی لێ دەکرێ. بەرحاڵ و یاخی بوانە یان ئەو هەڵاتوانە کێشە و مشاکیلی گەورەی دروست دەکرد لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی ئێرانی، و هۆکارێکیش بوو بۆ سەرهەڵدانی جەنگی چاڵدێران. خالیجکە کە هۆکار بوو بۆ شەڕی چاڵدێران تەڕاستیدا فراوانبوونی دەوڵەتی سەفەوی بوو، و تەمەنەوە لەلای عوسمانیەکانەوە مای قوڵ نەبوو، چونکە دوای دامەزراندنی دەوڵەتی سەفەوی لەلایەن شا ئیسماعیل سەفەویە ڕاستەوخۆ عوسمانیەکان ترسیان لێنیش، ترسی فراوانبوونی دەوڵەتی سەفەویان لێنیش، چونکە لە قۆناغی کەمدا سەفەویەکان زۆر زۆر بە بەهێزی دەرکەوتن. سەبارەت بە باردوخی کوردستان لەو قۆناغەدا، تەمەن کاتێک شەڕی چاڵدێران ڕوودەدا لە ساڵی 1504دا لە کوردستان بە مانای کەلیمە دەوڵەتێکمان نییە، ئەوەی کە هەیە مینشینەکانن و خێڵەکانن و قەبیلەکانیشن لەو قۆناغەدا. تەمەن لەو قۆناغا خێڵە کوردیەکان قەبیلە کوردیەکان بەناچاری چوونە پاڵ دەوڵەتی عوسمانی، چونکە شا ئیسماعیلی سەفەوی تەنانەت ئەو وەفد خێڵە کوردیانی عەشیرتە کوردیانی کە چوون بۆ پێشوازی شا ئیسماعیلی سەفەوی لە ڕاستیدا لەلایەن شا ئیسماعیلی سەفەویەوە دەستگیر کران. بەدەر لەوانەش مەسەلەی مەسەب کاریگەری ئەوەی هەبوو کە مینشینە کوردیەکان بۆ هۆکاری مەسەلەی سونە مەسەبیوانەوە پاڵ بدەنە پاڵ دەوڵەتی عوسمانی. ئەو جەنگە کاتێک ڕوودا لە ساڵی 1504 لە سەخاچ کوردستان، بێگومان چەندین کاریگەری گەورەی لە دوای خۆبەزیێش بەتابەت لەسەر ناوچەکانی کوردستان خاڵی هەرە گرنگی ئەو ئەنجامانەوە بوو کە لە دەرەنجامی جەنگی چاڵدێراندا کوردستان بە شێوەی هێڵێکی یەکسان لە نێوان هەردوو دەوڵەتدا دابەش بوو. بەشێکی زۆری کوردستان کە بریتێ لە کوردستانی باکوور، کوردستانی باشوور، کوردستانی ڕۆژاوا کەوتە ناو چوارچێوەی دەوڵەتی عوسمانی، و کوردستانی ڕۆژهەڵاتی ئێستاش کەوتە ناو چوارچێوەی دەوڵەتی ئێرانی یاخود دەوڵەتی سەفەوی. ئەو کاتەوە لە هەمان کاتشدا عوسمانیەکان بەهۆی دەستگیری ناوچەکانی کوردستان توانیان پارێزگاری لە سنووری ڕۆژهەڵاتی دەوڵەتەکەیان بکەن یاخود مینشەکەیان بکەن، چونکە قوڵای ستراتیژی دەوڵەتی عوسمانی لە باتی ئەوەی قوستەنتینیە بێ هاتە ناوچەی وان، و لە ناوچەکانی ڕۆژهەڵاتی مینشینەکە هاتە سلێمانی، هاتە شارەزوور، هاتە خانەقین. بۆش عوسمانیەکان شەڕیان لە سنوورەکانی خۆیان دوورخستەوە و قوڵای ستراتیژی دەوڵەتەکەیان زۆر گەورە کرد. بەدێر لەواش دەوان ئەنجامی هەر گرنگیشەوە بوو کە سەردەمێکی گەورە ململانەیەکی نوێ، سەردەمێکی نوێ لە شەڕ و ململانێ لە نێوان هەردوو دەوڵەتی ئێرانی و عوسمانی دەست پێدەکا لە ساڵی 1504دا ئەتاوەکو ساڵی 1846 خانیانی نزیک بە 300 شەڕ و ململانێ لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و ئێرانی ڕوویاندا کە زۆربەی هەر زۆری ئەو شەڕانەش لەسەر ناوچەکانی کوردستان و خاچی کوردستان بن. یان لەو قۆناغا کەسایەتیی کورد دەردەکەوێت کە ڕۆڵی زۆر گرنگی هەبوو لە نزیکبوونەوەی کورد بە دەوڵەتی عوسمانی، کەویش بریتیە لە مەلا ئیدریسی بەدلیسی. تەمەن مەلا ئیدریسی بەدلیسی یەکێک بووە لە ئەمیرەکانی کورد لە ناوچەی بەدلیس، بەدەر لەوەی کە کەسایەتیەکی ئاینی بووە، لە هەمان کاتدا پێکەیەکی زۆر گرنگی هەبووە لە مینشینە کوردیەکان. بنەماڵەکانی بەدلیس هەمیشە لەلای
دانیشتوانی کوردستان و منیشینە کوردەکان خۆشەویستیەکی زۆریان هەبووە. ئەوانە خاوەنی تەریقەت و ڕێبەری ئاینی بوون. بۆیش مەلای ئیدریسی بەدلیسی لەلایەن منیشینە کوردەکانەوە لە ڕاستیدا خۆشەویستیەکی زۆری هەبوو. بۆیە مەلای ئیدریسی بەدلیسی لە دوای دامەزانی دەوڵەت سەفەتاوان مەلای ئیدریس لەو قۆناغە لە شاری تەورێز دەبێت، بەڵام کاتێک دەوڵەتی سەفەوی ڕادەگەیەندرێ لەلایەن شا ئیسماعیلی سەفەویەوە و مەسەبی شیعە دەکرێتە مەسەبی ڕەسمی دەوڵەتەکەی، مەلای ئیدریسی بەدلیسی لەگەڵ خێزانەکەی تەورێز بەجێ دێڵن و دێنە ناو چوارچێوەی دەوڵەتی عوسمانی. ساڵی 1512 لەسەر داوای سوڵتان سەلیم یەکەمی عوسمانی مەلا ئیدریسی بەدلیسی تەورێز بەجێ دێڵە و دەگەڕێتەوە بۆ ناو چوارچێوەی دەوڵەتی عوسمانی، و تەنانەت دەبێتە ڕاوێژکاری سوڵتان سەلیمی یەکەم، کە ئەوە پلەیەکی زۆر گەورە بووە لە دەوڵەتی عوسمانیدا. دەوان سوڵتان سەلیم داوا لە مەلای ئیدریسی بەدلیسی دەکات کە منیشینە کوردەکان بێنێتە ناو هاوپەیمانێتی لەگەڵ دەوڵەتی عوسمانی. ئیدی لێرەوە مەلای ئیدریسی بەدلیسی گەشتێکی فراوان بە منیشینە کوردەکان دەکات و دیداری لەگەڵ بەشێکی زۆر لە منیشینە کوردەکان و خێل و قەبیلە کوردەکان دەبێ، و سەرنجی ئەوان بەلای دەوڵەتی عوسمانی ڕادەکێشێ و داوان لە دەکات کە بێنە ناو چوارچێوەی دەوڵەتی عوسمانیەوە. لێرەوە ڕێکەوتنامەیەک لە نێوان کورد لەگەڵ دەوڵەتی عوسمانی دەبەسرێ. دەوان کورد بە نوێنەرایەتی مەلا ئیدریسی بەدلیسی بەشداری لەو ڕێکەوتنامەیە دەکا، و ڕێکەوتنامەیە لە نێوان هەردوو لادا دەبەسرێ کە چەند خاڵێکی گرنگی هەبوون بە نسبەت مێنشینی کوردەکانەوە، و چەندین خاڵی پرشنگداری هەبوون کە لە هەمووشی گرنگتر ئەوە بوو پارێزگاری لەسەر بەخۆی مێنشینی کوردەکان. ئەمە تەماشا دەکەین لە ساڵی 1500ەکانەوە هەتا وەک 1840 دوای ڕێکەوتنامەی ئەرزەرۆمی دووەم، و تا نزیکەی بە 300 مێنشینە کوردەکان بەسەر بەخۆی دەمێننەوە لە چوارچێوەی دەوڵەتی عوسمانیدا، لە کاروباری ناوخواندا سەربەخۆ دەبن، لە کاروباری دەریشیدا سەر بە دەوڵەتی عوسمانی دەبن. خاڵێجکە لە ناوەڕۆکی ڕێکەوتنامەی کورد و دەوڵەتی عوسمانی بە پێی ئەو ڕێکەوتنامەیە بڕیاردا کە میللەتی کورد لە شەڕدا یارمەتی دەوڵەتی عوسمانی بدا. ئەمە تەماشا دەکەین لە بەشێک لە شەڕانەدا سوارەکانی کورد، عەشیرەتەکانی کورد و مینشینەکانی کورد بەژیاریان کردووە لە پاڵ دەوڵەتی عوسمانی لە بەرامبەر دەوڵەتی سەفەویدا. بۆ نمونە لە شەڕی چاڵدێراندا مینشینە کوردەکان چوونە پاڵ دەوڵەتی عوسمانی لە دژی دەوڵەتی سەفەوی. خاڵێجکە کە ناوەڕۆکی ڕێکەوتنامەی کورد و دەوڵەتی عوسمانی وەیە کە دەبێت فەرمانڕەوایەتی کردن لە ناو مینشینە کوردەکاندا پشتاوپشت بێت. بۆ نمونە کاتێک باو کۆچی دوایی دەکا، میر کۆچی دوایی دەکا، چی دێتە سەر دەسەڵات؟ کوڕەکەی. بێگومان کوڕەکەی دێتە سەر دەسەڵات، کە ئەوە پێی دەگوترێت نیزامی پشتاوپشت یاخود سیستەمی پشتاوپشت کە لە مینشینە کوردەکاندا پیاده دەکرا. لامان کادا بە ژوێرەی ناوەڕۆکی ڕێکەوتنامەی کورد و دەوڵەتی عوسمانی دەبوو کورد باج و زەکات و سەرانە ساڵانە بداتە دەوڵەتی عوسمانی لە ڕێگەی مینشینە کوردەکانەوە. تەمەن چەندین بازی زۆر بەجۆر لە کوردستان و قۆناغە وەرگیران، و لە هەمووشیان خراپتر بازی خانە یاخود بازی خانوورە بوو کە شێوەیەکی زاڵمانە بوو لە کۆکردنەوەی باج لە کوردستان. کۆمەڵێک بازی زۆر بەجۆر لە کوردستان وەردەگیران و ساڵانە دران بە دەوڵەتی عوسمانی. تەمەن لەو قۆناغە سوڵتان سەلیم یەکەم دوای ئەوەی کە جەنگی چاڵدێران کۆتایی دێ و شکست بە دەوڵەتی سەفەوی شا ئیسماعیل دێنێ و تەورێزی پایتەخت داگیر دەکات، تەمەن سوڵتان سەلیم دەگەڕێتەوە بۆ ئەماسی باکووری کوردستان، و لە دوای خۆی یەکێک لە فەرماندە گەورەکاری بەجێ دەڵێت لە ناوچەکە کە ناوی فەرهاد پاشایە. ئەرچی داگیرکردنی ناوچەکانی کوردستان دەکەوێتە ئەستۆی فەرهاد پاشا. تەمەن لەو قۆناغەدا فەرهاد پاشا لە ساڵی 1515 یعنی تا لە 1514 هەتا 1515 لە ماوەی یەک ساڵدا شارەکانی ماردین، ئورفە، موسڵ، شنگال، تەلەعفەر، جزیرەی ئیبن عومەر، ئامێدی، هەولێر، کەرکووک، هەموو ئەوانە لەلایەن فەرهاد پاشاوە دەستیان بەسەردا دەگیرێ، و سنووری دەوڵەتی عوسمانی دەگەیەنێتە شاری ڕەقەی سووریا. یعنی تەماشاکان لە 1515 چواردە بۆ پازە، یعنی لە ماوەی یەک ساڵدا سنووری دەوڵەتی عوسمانی لە ماردینی باکووری کوردستانەوە دێتە هەولێر و کەرکووک لە باشووری کوردستان، و دەچێتە ناوچەکانی ڕەقە لە شاری سووریا. هەموو لە سەردەستی فەرهاد پاشا لە ڕاستیدا دەوڵەتی عوسمانی بەرەو فراوان بوون و گۆرو بوون ڕۆیشت. تەمەن لەو قۆناغە شتێک ڕوودەدا لە کوردستان، ئەویش بریتیە لە ڕەتکردنەوەی دەسەڵاتی عوسمانی لەلایەن کوردەوە، چونکە وردە وردە بەرە بە بەرە دەوڵەتی عوسمانی لە بەشێک لەو بەڵێنانی پەشیمان دەبووە کە بە کوردیدا. هەر بۆیە دوای ماوەیەک لە سەربەخۆی مینشینە کوردەکان دەوڵەتی عوسمانی پاشگەز بووە لەو بەڵێنانی کە بە کورد و سەرکردەوە مینشینە کوردەکانیدا بۆ مۆ هۆکار بوو ئەوی کە یەکەمین پێکدادانی چەکداری لە پاش 14 ساڵ لە سەردانی سوڵتان سلێمانی قانونی بۆ کوردستان شەڕ و ململانێ لە نێوان مینشینە کوردەکان و دەوڵەتی عوسمانی
روبدات هۆکار بووی کە لە ساڵ 1538 یەکەمین پێکدادانی سەکداری لە نێوان میر حوسێنی میری مینشینی ئەردەران لەگە دەوڵەتی عوسمانیدا ڕوویدا. دەمان هەرچەندە ئەو راپەڕینە سەرکەوتو نابێ و دەوڵەتی عوسمانی بەهێزێکی زۆرەوە پەلاماری مینشینی ئەردەلان و میر حوسێن دەدا و خۆپیشاندانەکان و شەڕ مینشینەکە سەرکوت دەکا، بەڵام سەرەتای هەنگاوێکی باش و بۆ ڕەتکردنەوەی دەسەڵاتی عوسمانی لەلایەن کوردەوە. لەو قۆناغە ململانی نێوان عوسمانی و سەفەویەکان ڕوودەدا کە بێگومان ئەو ململانیانە کاریگەری زۆری دەبێت لە سەر کوردستان، وەکو پێشتر ئاماژەمان پێدا بەشێک لەو شەڕانە بەشی هەرە زۆرانە سەخاکی کوردستان ڕوویاندا، ئەوە کاریگەری دیاری هەبوو لەسەر ناوچەکانی کوردستان. بۆیە هەم عوسمانیەکان و هەمیش سەفەویەکان هەوڵیان دەدا کە سەرنجی خەڵکی کورد بەلای خۆیاندا ڕابکێشن. بەتایبەتی لە سەدەی 16 ئەو ململانیانە گەیشت ئەو پەڕی پلە، یعنی پلەیەکی ترسناکی بۆ خۆ بینی، چونکە لەلایەک عوسمانیەکان لە ڕووی ئاینیەوە سونە مەسەبن و لەلایەک سەفەویەکان لە ڕووی ئاینیەوە شیعە مەسەبن. کورد لەو ناوەندەدا لە ڕاستیدا بەهۆی ئەوەی کە دەوڵەت نیە دەکەوێتە ململانەیەکی ترسناکەوە لە نێوان دوو دەوڵەتی جیاواز لە مەسەب. تەمەن هەردوو دەوڵەت کۆمەڵێک ڕێگا و شێوازیان بەکارێنان لە ناوچەکانی کوردستانە، لەوانە بەکارهێنانی هێز، بەکارهێنانی فورتوفێڵ و تەڵەکەبازی، بەکارهێنانی فریودان، تەنانەت بەڵێنی دروستکەداری ئەوتۆیان بە کورددا کە لەگەڵ ئەو قۆناغەدا نەدەگونجان، لەگەڵ دوهەمیشە مەسەلەن بەکارهێنانی هێز و شەڕ لە دەرجەکردنی ناوچەکانی کوردستاندا بەکارهێنرا، کە هەموو ئەوانە دەرەنجام بوون هۆی ئەوەی کە کاولکاری ماڵوەرانێکی زۆر لە ناوچەکانی کوردستاندا ڕێپێوی. کۆسپی سەرەکی لەو قۆناغەدا لەبەردەم نەتەوەی کورد بریتی بوو لە ڕژێمی دەرەبەگایەتی، ئەوە کۆسپێکی زۆر گەورە بوو لە قۆناغەدا لە کوردستان. من کوردستان لە قۆناغا لە چوارچێوی دەوڵەتدا نەبوو، لە چوارچێوی مینشینەکاندا بوو، میرنشینەکانیش لە چوارچێوی خێڵ و قەبیلەکاندا بوون. کۆمەڵێک عەشیرەتی زۆر گەورە لە کوردستاندا بوون کە هەر ناوچەیەک لە ژێر دەسەڵاتی هەندێک لە عەشیرەت و قەبیلە کوردەکاندا هەبوون، بۆ مەگە ناوچەی شارە زۆر گرین لە ژێر دەسەڵاتی عەشیرەتی جافدا، ناوچەی پشدەر لە ژێر دەسەڵاتی هۆزی پشدەر و میرادیلی مونگوڕدا. ئەوانە ڕژێمی دەرەبەگایەتی بوون تەمەن کە لە کوردستان داباو بوو. لە ڕژێمی دەرەبەگایەتیدا مەسەلەی یەکگرتن ئەوانە ڕاستیدا بوونی نییە، بۆیەش دەرەبەگەکان ئاغاکان لە قۆناغەدا کۆسپێک بوون لەبەردەم یەکگرتنی کورد. لەوان کاتدا سیاسەتی دوژمنکارانەی دەوڵەتی سەفەوی لە بەرامبەر مینشینە کوردیەکان هەر ئەوەندەی بۆ کورد تێشتەوە کە لە ڕاستیدا بەناچاری پەنا باتە بەر دەوڵەتی عوسمانی. من بە ئاماژەمان پێدا کە تەنانەت وەفدێک لە مینشینە کوردیەکان کاتێک سەردانی شا ئیسمایلی سەفەوی دەکەن مەستی پیرۆزبایی، تەنانەت ئەو وەفدەش بەدەر لە هیچ عرفێکی سیاسی ئەوانە دەستگیر دەکەن. ئەو وای کرد کە کورد لە ڕاستیدا بەناچاری پەنا بەرێتە بەر دەوڵەتی عوسمانی، چونکە چاری دیکەی نەما. مەسەلەی مەسەب و ئاین و ئانش کاریگەری زۆری هەبوو. من ئەوە لە مێژوودا پێ دەوترێ دیاردەی پاشکەوێتی ناچاری، یعنی کورد بە شێوەیەکی ناچاری ئیجبار کرا کە بچێتە پاڵ دەوڵەتی عوسمانی. لە دەرەنجامی ئەوانەیە دەگەینە ئەو بڕوای کە شەڕی چاڵدێران یەکەمین شەڕە لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و دەوڵەتی سەفەوی ڕوودەدا، و کورد لە ڕێگەی مەلای ئیدریسی بەدلیسیەوە بەناچاری دستە پاڵ دەوڵەتی عوسمانی و هۆکارێکیش بوو بۆ سەرکەوتنی عوسمانیەکان لە شەڕی چاڵدێران و بەشێک لەو شەڕانەی کە لە دواتردا لە نێوان هەردوو دەوڵەتدا ڕوودەدەن. و کوامەشمان پێدا ڕژێمی دەرەبەگایەتی کۆسپێکی گەورە بوو لە بەردەمی گرتنی کورد لەو قۆناغەدا. لە هەمان کاتدا عوسمانیەکان بە پێی ڕێکەوتنامەیەک لەگەڵ کورد بەڵێنێندا کە پارێزگاری لە سەربەخۆی مینشینە کوردیەکان بکەن.